ژمارەیەک کەسایەتی و بەڕێوبەرایەتی گشتی ڕۆشنبیری هونەری گەرمیان مەراسیمێکی دێرینی کوردەواریان بۆ ئاهەنگی بوو گواستنەوەی ئەو ناوچەی ڕێخست بەڕێوبەری ڕۆشنبیری هونەری گەرمیانیش ڕایدەگەیەنێت پلانێکی گشتگیریان هەیە بۆ زیندووکردنەوەی دابونەریتە فۆلکلۆریەکانی ناوچەکە و هەر بنەماڵەوە کەسێک بیەوێت ئاهەنگی هاوسەرگیری لەم جۆر ئەنجام بدات ئەوە هاوکار و پشتیوانی دەبن ئەم دیمەنە سیناریۆیەکی نووسراو یاخود پێشوەخت ئامادەکراو نییە بەڵکو ئەنجامدانی پرۆسەیەکی هاوسەرگیریە بۆ کچوکوڕێکی بنەماڵەیەکی ناوداری کەلار بۆ زیندووکردنەوەی نەریت و کولتوری باوباپیرانمان لەژێر ناونیشانی باشتی و تەبایی ژیان بەردەوامە سەنتەری ڕۆشنبیری و ژمارەیەک کەسایەتی و بەڕێوبەرایەتی گشتی ڕۆشنبیری و هونەری گەرمیان مەراسیمێکی کوردەوارییانیان بە دەستوری فۆلکلۆری ئەسپ و عەرەبانە و سوارخاس و دەهۆڵ و زوڕنا بۆ گواستنەوەی بکوزاوایەکی بنەماڵەی حاجی کامیلی زەماوەنگەی ڕێخست سنترەکانی گەرمیان باوکاری لەگەڵ خانەوادی حاجی کامیلی زەماوەنگەیی توانی مەراسیمێک لەم جۆرە سازکەین لە قڵای شوێنە کە زێدێکی گەورەی فۆلکلۆرمانە بتوانین کارە خێزانەکان هاوسەرگیریەکان لێرەوە دەست پێ بکات لە ڕووی قەدانەشە ڕەنگە لە ڕووی مادیەوە تاثیرێکی کەمتری هەبێ بۆ خزمەتکردنی خەڵک هیوادارین هەموو کەسێ چاو لە ئەمە بکات و بەردەوامی پێبدری واری ئەمەوگە ئەمەینی باوک و باپیرەمانوە ئەمەینی ڕەسەنایەتی وگە ئەمە کوردایەتی حەسڵ وگە ئەگەر بەوردی لە بکوزاواژ بڕوانیت هەست بەو دڵخۆشیە زۆریان دەکەیت کە بە ئەنجامدانی پرۆسە گرنگەکەی ژیانیان ئاسوودەییان بە شەقامەکانی کەلار و ئامادەبووی زەماوەندەکەیان بەخشیوە بۆی هیواخوازن چیتر کچان و کوڕانی گەنجیش بەم شێوازە پرۆسەی هاوسەرگیری لەسەر نەریتی باوباپیرانمان ئەنجام بدەن بەڵام من ئەمەنە دڵخۆشم ئیتر باز ناکە دڵخۆشی لە منە من زۆر پێخۆشحاڵم کە ئەم کارەم کردووە و بە هاوکاری باوکی خۆشویستم حاجی کامیل لە گوندی زەماوەنگە ئەم کارەم کردووە و زۆر بەخێراتنی میوانە بەرزەکان شکەم بەڵام زۆر حەز دەکەم لە شارەکانی تر بکرێت چونکە کولتوری باوباپیرانمان خەریکە لە ناو دەچێت دەبێت ئێمە وا بکەینە نێڵێنە ناو بچێ زیندوو بێتەوە زۆر خۆشحاڵ شم چون دەتوانێمێ بە کولتوری باوباپیرانمان ژیانی هاوسەرگیری پێکبێنی بەڕێوەبەری ڕۆشنبیری و هونەری گەرمیانیش دەڵێت ئەوان پلانی گشتگیریان هەیە بۆ زیندووکردنەوەی نەریت و کولتوری نەتەوەکەمان بۆیە هاوکار و پشتیوانی هەر بنەماڵەوە کەسێک دەبن ئەگەر بەم شێوازە فۆلکلۆر و ڕەسەنانی کوردەواری هاوسەرگیری ئەنجام بدات یەکەمیان زیندووکردنەوەی فۆلکلۆر و کەلتوری ڕەسەنی کوردی دوۆمیان بەخشینی چێژێک و لەزەتێک بە خەڵکی خۆشەویست بە تایبەتی لەم حاڵەتی نیگەرانی و قەیرانیدا ئێمە پلانی گشتگیرمان هەیە ستراتیژی گشتگیرمان هەیە بۆ زیندووکردنەوەی فۆلکلۆر لە هەر شوێنێک هەر مەبەستێک هەبێ هەر نێتێک هەبێ ئێمە توانین فراوانی کەین هاوکار بین و دعمی بکەین گەرمیان بە پێو مێژە و دوور و درێژ و دێرینەی کە هەی بۆ لەسەر جەم شۆڕشێک لە دوایەکانی کووردا لە خەبات و قوربانیدان پشکی شێری بەرکەوتووە بەڵام لێساشدا نەوە لە دواینەوە ڕۆڵی پێشەنگ و کاریگەر دەگێڕن بۆ زیندووکردنەوەی فەرهەنگ و کولتور و دابونەریتی باوباپیرانمان بۆ ئەوەی هەمیشە ناوچەکەیان بە ڕەسەنایەتی کوردی بمێنێتەوە لە کەلارەوە دڵنیا مەحموود کەناڵی کەرکووک